او كاتلتان باش ازان خوش حالم او جارش قرام ولاتان او روتون يتي دروس كرني نانا قراز يعني نانا هلوجا يعني نانا هلوكا فرقناكا بوتان دروس دكم بو شوازي كامن بوخوم دروستي دكم قراز مان هي هلوا بيتو لقال هلوجي زردو هلوجي رش دەکەوێت تەوە سەرخواستی خۆتان ئەگەر هەڵوژەی زەرد بەکار بێنن یان ڕەش بەکار بێنن ئەو دوانە پێکەوە ئامادە دەکەین ئەوەش بەجیایە گەراز وەکو دەزانینانە گەراز مزر و تۆزێک ترشە بەڵام نانی هەڵوژەی شیرنترە ئەوەش هەردەکەوێت تۆ سەرخواستی خۆتان دەتوانن بە ترشیش بیکەم بەڵام زیاتر نانی هەڵوژەی خۆشە شیرن بێ تۆزێک مەیلە و شیرن بێ بەڵام گەرازەکە ترشە لە بەرەوەی بۆ خۆی بۆیە پێویستە خوێ و تۆزە لیمۆن زی تێکەین ئەگەر حەستان لێ بێت ترش بێ ئێستا ئێمە منداڵەکانم حەزیان لێ ترش بێ بۆی ئەمن لیمۆن زی و خوێی تێ دەکەم لە ناو نانە گەرازەکە ئێستا دەست دەکەم بە دروستکردنی گەرازەکان دەیخەمە ناو مەنجەڵێکی ئێستا دوای ئەوەی خستمە ناو مەنجەڵی ئەمن ئەوە تەقریبەن حەوت چیلۆ دەبێت گەرازەکان بۆ حەوت چیلۆی ئەمن تەقریبەن سێ پەرداخ ئاوی تێ دەکەم واتە بۆ هەر چیلۆیەکی دەتوانن نیو پەرداخ ئاوی تێکەن ئێستا پەرداخی سێمیشی تێ دەکەم ئەوەش نیو پەرداخکەی کە سێ پەرداخ و نیومان ئاو تێکرد خوێ و لیمۆنزیشی تێ دەکەم ئەمن وەکوتە منداڵەکانم حەزیان لێ ترش بێ ئەگەر حەستان لێ نەبوو دەتوانن تێشی نەکەن بەڵام ئەوە هەمووی لیمۆنزی نەبوو خوێشە تەقریبەن کەتکەیەکی چای لیمۆنزیە باقی مەندی خوێیە خوێیەکەی لەگەڵ بێ خۆشترە هیوا هەیە تێی ناکا بەڵام ئەمن تێی دەکەم تامەکەی خۆشتر دەبێ وەکو دەزانن بۆ خۆی نانە گەراز مزرە ئەگەر حەستان لێبوو مزر نەبێ واتە نانە گەرازەکە مام ناوەند دەرچێ دەتوانن گەرازی تۆزێک مەیلە و گەویشی تێکەن وەختی دێت زەرد دەبێ بۆی تامێکی مام ناوەند بدات وا تامێ خۆش بێ ئەگەر عەزیشتان لێبوو ترش بێ زۆر گەرازی سەوزی تێ بکەن ئەو سەوزە ترشەکان بێت ئەگەر سەوز ترشیش نەبوو دەتوانن یەک تۆز لیمۆنزی تێ بکەن خوێ و لیمۆنزیەکە هەم بۆ حافیزەیە دەیهێڵێتەوە چونکە ئەمن هەڵیشی دەگرم دەناوم جەمیدەیداوم چۆنێتی هەڵگرتنەکەش دوای ئەوەی کە ئیشک بوو چۆنێتی هەڵگرتنەکەشتان هەر لەناو ئەو ڤیدیۆی پێشان دەدەم ئێستا سەری دەخەمە سەری بۆ ماوەی 25 زەقە سێ پەرداخ و نیوم ئاو تێکرد بۆ حەوت چیلۆی سەری لەسەر دادنم هەتا جوان دەکوڵێ دوای ئەوەی کە کوڵا دەیپاڵەوین دوای ئەوەی نانە گرازەکەمان لەسەر ئاگری دانا ئەوەش هەڵوژەیە هەڵوژەی زەرد ئەوەش هەڵوژەی ڕەشە ئەگەر حەستانە بوو دەتوان بەس بە ڕەشی دروست کەن ئەگەر نا دەتوان بەس بە زەردی دروست کەن ئەمن دوو چیلۆ هەڵوژەی زەردم هەیە تێکەڵیان دەکەم لەگەڵ ڕەشەکەی چیلۆیەکیش هەڵوژەی ڕەشم هەیە واتە سێ چیلۆ ئەوە بە حەکسی نانە گەرازەکەی واتە گەرازەکە خوێ تێناکرێت تەنها لیمۆنزی و شەکری تێدەکری لەناو گەرازەکەی شەکرمان تێنەکرد بەس لە ناو نانی هەڵوژەکەی تێدەکەین ئەمن بۆ سێ چیلۆی تەقریبەن نیو پەرداخ شەکری تێدەکەم نیو پەرداخە شەکر لەگەڵ یەک تۆز لیمۆنزی تەقریبەن نیو کەوچکی چای لیمۆنزیشی تێدەکەین پەرداخ و نیوێکیش ئاوی تێدەکەم ئەوەش بە هەمان شێوە لەسەر ئاگرێکی دادەنێین واتە مام ناوەند بێنە زۆر خۆش بێنە زۆر کز بێ بۆ ماوەی نیو سەعات 25 زەقەی دەوێت هەتا جوان دەکوڵێت و دمکەکان لەگەڵ پێستەکەی لێبدەبێتەوە دوای ئەوەی دەیپازنین و ئاوەکەی لێدەگرین ئەگەر حەزیشتان لێ نەبوو وەکو ڕوونکردنەوەیەک بۆتان دەتوانن شەکری هەرتێنەکەن وەکو گەرازەکەی بە ترشی بیکەن واتە بەس خوێ و لیمۆنزی تێکەن لەگەڵ ئاوی بەڵام بۆ خۆی نانی هەڵوژەی خۆشە تۆزێک شیرن بێ زۆر ترش نەبێ واتە تامێکی مام ناوەند بدا واتە مێ خۆش بێ ئێستا لەسەر ئاگری دادەنم پەرداخ و نیوێک ئاوی تێدەکەین دوای ئەوەی کە کوڵی پێشانتان دەدەمەوە ئێستا دوای ئەوەیم بۆ ماوەی نزیکەی نیو سەعات بۆ 25 دەقە لەسەر ئاگری هێشتمەوە جوان هەمووی لێک بۆتەوە لە سوزگێکی ئاوە جوان دەیپاڵێوین بە کەچکێکی ئاوە جوان پاڵی دەدەین هەتا جوان هەر هەمووی ئاوەکە و لینجاتەکەی لێ خۆی جیا دەکاتەوە
زور کس هەیە بە هێڵی چیدا دەکات، بەڵام ئەمن بە سەبەتەی ئاوە تۆزە کونی گەورە دای دەکەم. لە بەرەوەی نەتوێ کڵەکەی دەردەچێت، نە دنگەکەی لە ناوی دێتە دەرێ، تەنها ئەو لینجاتی و ئاوەکەی نەبێ. وەکو زانیارێک ئەگەر بێت و بۆ هێڵەکانی داکەن، نانە قەیسەکە زۆر تەنک دەردەچێ، ڕەق دەردەچێ. ئێستا جوان دیسانەکە پاڵی دەدەین بۆی ئەو لینجاتی هەمووی بڕواتە خوارێ. وەکوتم هەتا ئەو لینجاتی زیاتر بێ، هەم تامیشی خۆشترە، هەم شکلیشی جوانترە، نەرم و شل و جوانتر دەردەچێ، زۆر ڕەق و ئیشک دەر. ئێستا دوای ئەوەی جوان پاڵاوتمان لە سەبەتەمان کرد بەزدن کوتوێ کڵەکەیمان بە ئەو خەڵتەی سەیرکەن چەند جوان دیارە، بۆ خۆی بێ و خەڵتەی تێدا بێ، نابێ بەس ئاوەکەی بێ، چکاگە لە هێڵەکی وردی کەن بەس ئاوەکە دێت، ئەو خەڵتەیە نایە. نانە قیسەکە زۆر چیر و ڕەق دەردەچێ، وەکو دەمێ دیش بەحسم کرد. خەستێکەشی بەو شێوازە سەیرکەن، ئەوەش بە هەمان شێوە، ئەو خەڵتەی تامێکی زۆر زۆر خۆشی دەداتە. خەستەکەی ئاوایە. ئێستا من لە ناو سینی دەکەم و پیشانتان دەدەمەوە. ئێستا جوان سینیەکەم بە و لایلۆنەی، ئەو لایلۆنەی کە سەری شتپی قەپات دەکەن، ئیناو سەلاجە و شتیە ڕوونە. ئەمن جوان پێم قەپات کردووە، جوان دام پۆشیەوە بۆ ئەوەی ئاسان لێ بێتەوە، هەروە بێتەوە بۆ هەڵگرتنیش، بۆ ناو جەمیدەی ئاسانتر بێت. ئەمن ئێستا ئەوەکەی تێدەکەم، ئەو بەو سینی ئەوە ڕاس بۆ یەک سینی تەواو بوو بەو شێوەیە. ئەمن بۆ خۆم لە شوێنێکم هەیە، دەتوانن لە شوێنێکی وا دای بنێن کە داپۆشراو بێت، واتە تۆز و خۆڵی نەچێتێ، ئەگەر لەبەر هەتاویێشی دانێنین تەنها ڕووناکاوی تاوی بگاتەیە. ئەم جێگایەکم هەیە لە قاچی سەری دادەنێم، پێویست بەوەی ناکە سەرەکەی داپۆشی پەڕۆیەکی پێدا بدەین. ئەگەر ئێوە جێیەکی ئاواتان نەبوو، دەتوانن لە حەوشەیان لە سەربانی پەڕۆیەکی تەنچی خاوێنی بەسەر. ئێستا ئەوەکەی کەشی تێدەکەین، گەرنانە گرازەکە. ئەگەر هاتوو ئەو لایلۆنە ڕوونەتان نەبوو، دەتوانن ئیستیفادە لە سفرەی سەفەریش بکەن. سفرەی سەفەریش بەکاربێنن، ئەویش هەر دەبێت باتی چەورکردنی. ئاوە پێویست ناکات چەوریکەی، زۆر زۆر ئاسانیش دوا دەکرێتەوە. ئەو شێوازە دایدەنین هەتا ئیشک دەبێت جوان. ئەگەر لە شوێنێکی قەپاتی دانێ نزیکی هەفتەیەکی دەوێت هەتا جوان ئیشک دەبێتەوە. ئەگەر جێیەکەشی کراوە بێواتە لە دەری دابنی، چوار ڕۆژ پێنج ڕۆژی بەسە. ئێستا ئەوە نانە قەیسەکانی من ئیشک بوون، دوای چوار ڕۆژ ئەمن لە ئەوەی کە دامنە جوان ئیشک بوونە. ئەوەیان نانە هەڵوژەکەیە، ئەوەش نانە گەرازەکەیە، ئەوەش نانە قەیسەکەیە. ئەمن هەموو جوان بڕیوە، ئەو لایلۆنەیانم لێ نەکردۆتەوە، لایلۆنەکەی بنی بۆچی لێم نەکردەوە؟ بۆ ئەوەی ئەمن دەمەوێت هەڵی گرم بۆ زستانی ئاوە دەی سەیرکەن، زۆر زۆر جوان بەری دەدا. هەر وەکۆی بازاڕی وە ئەستوری و تەنچی سەیرکەن، زۆر زۆر نەرم و شل و جوانە. ئەمن ئەوەی دەخەمە ناو جەمیدەی، هەڵی دەگرم بۆ ئەو کاتێ کە پێویستم پێیە سەیرکە. زۆر زۆر جوان لێ دەبێتەوە، زۆر زۆر ئاسانە، هیچ ماندووبوونێکی ناوێ، ڕەنگ و تامێکی جیاوازیان هەیە. هەروە بێتەوە ئەوە سوورێکی تۆخە، ئەوە سەوزێکی مەیلە و حەسکەری دەرچۆ، ئەوش پرتەقاڵی، هەم ڕەنگیان جیاوازە، هەم تامیشیان جیاوازە. ئەوەیان نانە قەیسیە، ئەوەیانم بە ئەو ڕۆژەی ڤیدیۆیەکە پێشان نەدان، بەڵام هەمان شێوە دروست دەکرێ. تەنها لە کاتی دروستکردنەکەی دەکەوێتەوە سەر سەلیقەی خۆتان، ئەستان لێ بێت ترش بێ، شیرن بێ. ئەو کاتێک کە سۆس ئەو ئاوەکەتان پاڵاو جوان کە زانیتان تامی بێخوێ یان ترش نییە، دەتوانن تۆزێک خوێ و لیمۆنزی لەگەڵ بەکاربێنین یان شەکری تێکەن، هەر شتێکی کە بۆ خۆتان هەستان لێ بوو. جیهان ئێستا چۆنێتی هەڵگرتنەکەشتان ئەمن پێدەڵم. ئەمن خوێ یەک تۆز لێ دەدەین لە نانە قیسەکەی بەو شێوەی لایلۆنەکانی لێ ناکەینەوە. جوان ئاوە وەکو ئەوی کە لە بازاڕی هەیە، جوان لولی دەدەین. دەیخەمە ناو قاپە سەفەریانم هەیە بەو شێوەی دایدەنێ.
هو او کاتی که با خود پیوست پی بو حزت لیبو دتوانن بکاری بینن حالی گرین امن اوانه حال دگرم بو شوازا اوان حال دگرین است اوستان به همان شوا اوش خوی لیده دین او خوی بو اوی بو کاری حال نهینه هر چند بو شوازا لناو من زمیده هاون تیگ ناتید ام چکر لیلو نکیلی نکمو تامش خوشترا بویا بیخم ناون زمیده او بو شوی اوشان بو شوی حال دگرم که همو آماده کرد پیشان تان دادم او استا دوی اوی امن لو قاپا سفریانم کردن اوان دی هم بو دو قاپانی دکم اویان سوزکیم با تانانا گرازکم ام بخم با شوازه حالی دگرم اوشیان نانا خالو جکیا اوا زور زور آستانا حال گرتنی اوش نانا قیس یکیا و هر وابی تو بیم خوشا توزکتان بولی بکم اوا که زور زور آستان لیده بیتو تامی چی زور زور خوشی هیا هیوا دارم دوباره کن و من دوبونی منیج لبید نکن لایک و کومنتان لبید نتید حتی ویدیو چی دیکه خواهتان لگم.